دەردە دڵی کەرکووک پێم دەڵێن قودسی کوردانە کەی ئەمە ڕەوا و وجدانە بۆ قودس لە من پیرۆزتر بێت ناوی لە من ئازیزتر بێت مێژووم پڕە لە سەروەری خەبات دژی داگیرکەری شاریان پاڵ و قوربانیم داگیرکرا و زیندانیم خاوەنەکانم دەرکران هاوردە لە شوێنیاندانران بۆ مێژووی من لە بیر دەکەن ناو و نیشانم لێڵ دەکەن بۆ وا ناوم کەم دەبینن بە شوێنی تر دەمشوبهێنن شاری پێکەوە ژیانم پێشمەرگەیە پاسەوانم فەرموودەی بارزانی جوانە کەرکووک دڵی کوردستانە